بە میکانیزم و شێوەی گوندولادێ شار بەڕێوە دەبن. هونەرمەند خالید ڕەشید لە پەڕەی فەرمی خۆی نووسیوێتی. خەڵکی عەرەب زمان 500 ملیۆن دەبن لە کەناڵەکانیان بە زمانی لۆکاڵی یاخود زمانی ناوچەیی قسە ناکەن. کەچی لە هەرێمەکەی عەلی بابا ئەوەی هیچ کە بە 30 ساڵ نەیانتوانی کرمانجی و سۆرانی ڕێک بخەن، بەڵکو لە ڕێگەی ڕۆشنبی لە ناوچەگەرا دوور نەبینە کە لە بچووکەکان هاتن خەڵکی ئاهاندا بۆ بەکاربردنی زمانی گوند و ناوچە و دەڤەرەکان بۆ لێکترازانی زیاتری نەتەوە و زیندووکردنەوەی عەشرەت لە بری زیندوو ڕاگرتنی تاکی نەتەوە و نیشتیمانی. بێ ئاگا یا بە ئاگا هێندەی دی زمانی فەرمی سەرکەناڵەکانیان بەو دەردەبرد کە ئێستا دەیبینن. لە زەمەنی سەددامی گۆڕبەگۆڕدا لە کەناڵە فەرمیەکان زمانێکی فەرمی کوردی قسەی پێدەکرا. ئێستا هەر کەس بە زاراوی گوندەکەی خۆی گەڕەکەکەی خۆی لە کەناڵەکانەوە بە زمانێکی ئێجگار هەژاری تێکەڵ و پێکەڵ، نە ڕێزمانی ڕێزمانە و نە کردار و نە ئامرازی پەیوەندی، نە فاعیل و نە مەفعول بی، قسە دەکات ڕێک بلا بلا و بیردێنێتەوە کە دەستەواژەیەکی ناو زمانە ئەوروپیەکانە بۆ گەڕەلاوژێ. تاتی خۆی کە خوا غەزەبی لە خەڵکی بابل گرت چونکە فەساد بڵاوبووە بەناو وڵاتدا. خەریکی کڕین و فرۆشتنی ئافرەتی لەشفرۆش بوون. تەحەدای خودا بکەن بە بەرزکردنەوەی بورجێک بۆ ڕۆژی دوایی کە لە خەوهستان کەس لە کەس حاڵی نەدەبوو، بۆیە بوو بە گەڕەلاوژە وشەی بلا بلا کورتکراوەی بابلا کە لە زۆربەی زمانە ئەوروپیەکان بەکار دەبرێت. خالید ڕەشید نووسیوێتی نەتەوەسازی بە خاڵی هاوبەش دروست دەکرێت، بەلابردنی ناوی عەشرەت وەک پاژناو دروست دەبێت، بێک زمانی فەرمی لە کەناڵەکانەوە ئاراستە ئەکرێت، شار وەکو گوند بەڕێوە ناچێت. پێشکەوتن و دیموکراتیەت ئەوە نییە کە تۆ لە ژێر هەڕەشەی لە ناوچوون و داگیرکاری دابیت هەر ڕۆژەی ئاینێک زیندوو بکەیتەوە و خەڵکی وڵاتەکەت لە تووپەتتر بکەیت. میدیاکاری ئەوە نییە بە زمانێکی ئێجگار لاواز بەدەم پیاز جنینەوە هەرچی قسەی ئازنزمە بەدەمت دابێت و بڵاوی بکەیتەوە. بەرنامەکەت خۆراک دروستکردن بێ کەچی یەک خواردنت تا ئێستا ئامادە نەکردبێت. خەریکی قسەی هەزەلی بیت کە جگە لە خۆت کەس بە قسەکانت پێ ناکەنێت، یان بەرنامەی تەندروستی کەس نازانێت ئەو دکتۆرە خۆی دەبەنگە یا خەڵک بە دەبەنگ ئەزانێت، بە زمانێکی ئێجگار لاواز و دوور لە میلۆدی زمانی کوردی دەڵێ قسە بۆ مەغۆل ئەکات. خالید ڕەشید نووسیوێتی خەڵکی کوردستان چی دی باوی ئەوە نەماوە ئەم تاوانبار بکا و ئەم ئەو تاوانبار بکات. گوێ لە قسەکانیان مەگرن، هەردوولایان درۆ دەکەن، درۆی پەتی. تەنانەت لەم یەکتری تاوانبارکردنەشدا ڕێککەوتنیان هەیە کە ئەم بڵێخەتای ئەوە و ئەو بڵێخەتای ئەمە. گەردەتانەوێت مافەکانتان وەرگرن، دەبێت بیسەن و چاوەڕێی ئەوە مەبن بە دیاری بۆتان بێنن. حەق دەسەنرێت نادرێت. خالید ڕەشید نووسیوێتی بە ئاشکرا ئیهانەی تاک بە تاکتان دەکەن باب و باپیرانتان لە بەردەمی ڕێزی موچەدا گیان دەسپێرن، بە ئاشکرا بێمنەتن لێتان چونکە قبوڵتان کردوون ئەوانەی کە گەنجن و خوێنکارن تکامان لێکردن. داواکاریەکانیان بکەن بە داواکاری گشتی، نەیان کردو بە 60,000 ڕازیان کردن و ڕەنگە تا ئێستا وەریشیان نەگرت بێت. خالید ڕەشید نووسیوێتی جادو ڕێگە هەیە، یا بێدەنگ بن و هەرچیان لێکردن قبوڵی بکەن، یا بێ هیچ ئەملاو ئەولایەک بسنە سەرماڵەکانیان باخەکانیان، ژیانیان لێ بکەنە دۆزەخ. هیچ هێزێک خۆی ناگرێ بەرامبەر بەڕێی خاوەن حەق. ئەمڕۆ بە ئاشکرا و بێ هیچ شەرمێک دەست درێژی دەکەنە سەرژیان و قوت و ماڵ و منداڵ و کەرامەتتان. ئەمانە هیچ سنوورێکیان نەهێشتۆتەوە بۆ ئەوەی ڕاستی ببێتە قوربانی. ڕێککەوتوون لەسەر ئەوەی لە کەناڵەکانیانەوە ئەم بڵێخەتای ئەوە و ئەمیش بڵێخەتای ئەمە.
لو نيوان دجدا راستي دي بيتا قربانيو خلق دبنا سوتوي او اغري اوانا دجب خلق هل يان جيرسان دوا روج لدواي روج ظلم مستم زياتر دكن او تحمل كرني ايوا لسر اوها مستما اوها متعدا اشكرايا هيج نتو بني ادمك لسر زبيو لسر استيركانش قبولي او ناكت غير لويج ادمي زاد بوني هبت لكوتايدا خالد رشيد نوسيويتي شرمزاري و سرشوري بو اواني كراستو خونا راستو خو بجدارن لشكاندني كرامتي او ميتتان.